سڵاوتان لێبێت بینەرو بیسەرە خۆشەویستەکانم، ئێوارێکی دیکەی سلێمانی ئامادەیە و لەگەڵ میوانێکی بەڕێز و تایبەت و باس و بابەتی ئەم پڕۆگرامەم لە دەربارەی ئاوازی ڕوح و میوزیکە کە هەمووان لە ژیاندا پێویستیمان بە ئاوازەکان هەیە ئەگەر تەنانەت لە قسەکردنی ڕۆژانەشماندا بێت دەزانین هەر قسەکردنێک، هەر وشە دەرهاتنێک لە زار ئاوازێکی خۆی هەیە، چ جا بەوەی کە بە وردی بچینە قوڵایی میوزیک و فێرکاری میوزیکەوە و چۆن چۆنێتی فێربوونی میوزیک و تایبەتمەندیەکانی لەگەڵ مامۆستا زۆر بەڕێز مامۆستا محەمەد سەعید کە بەڕێزیان بەڕێوبەری ماڵی میوزیکن و دەمەوێت باسی گرنگی فێرکاری ئامێرە میوزیکیەکان بکەم لەگەڵیدا و تێگەیشتن لە ئەو جیهانە. مامۆستا زۆر بەخێر بێی خۆشحاڵم لێرەت دابین. زۆر سپاس ئێوارەتان باش مەمنونم. ئێوارەی ئێوەش باشتر سپاستان ئەکەم. مامۆستا پێم خۆشە هەر لە سەرەتاوە پرسیاری ئەو بکەم باسێکی ماڵی میوزیکم بۆ بکەیت چۆن ئەم بیرۆکەیە دروست بوو و چۆن گەیشتە ئەو قۆناغەی ئێستا کە بەو توانا و سەرکەوتنەوە و لەگەڵ ئەو هەموو میوزیسیانە بەڕێز و باشە کار پێشکەش دەکەن. زۆر زۆر سپاست دەکەم. ڕاستی بیرۆکەی دروست بوونی ماڵی موزیک ئەگەڕێتەوە بۆ 5 ساڵ پێش ئێستا لە ساڵی 2010 دەستمان بەم پرۆژەیە کرد لەگەڵ کۆمەڵێک برادەرە کۆمەڵە هەنگاوی باشمان نا لەو کاتەیە بەڵام وەکو ناوی ماڵی موزیک چونکە چەند جارێک ناوی گۆڕا دامەزراوەکە یان ئەو بیرۆکەیە با بڵێم تا گەیشتە ماڵی موزیک ساڵی 2012 کە تر مۆڵەتی فەرمی حکوومەتی وەرگرت و دەستمان کرد بە کارکردنی جددی. بە شێوەیەکی گشتی ماڵی موزیک هەر لە جا بۆیە ناومان نا ماڵی موزیک لەبەرەوەی کە مەبەستمان وەک وەکو ماڵ وابێ. بەڕاستی وەکو ماڵیش وایە، ماڵێک کە هەموو موزیسیان ئەتوانێت بێتە ناوی و ئەتوانێت ئیشی تیا بکات و ئەتوانێت سەربەخۆ ئیشی تیا بکات لەناو ماڵەکەیا. کۆمەڵە پرەنسیپی زۆر سادە و ئاسانمان داناوە کە بتوانین بەردەوام بین لەسەر ئیشکردن و هەمووش پابەند دەبن پێوەی تیایە. ئەتوانم بڵێم ئەوەی ئەم سیانزە ساڵەیە کاری زۆر گەورە کراوە، موزیسیانی زۆر باش هاتوونەتە ئەوێ و کاری زۆر گەورەیان کردووە و جیلێکی باش پێگەیشتووە، خەڵکانێکی ئێجگار زۆر بەتایبەت لە منداڵانی بەتایبەت سلەیمانی بڵێم چونکە تەنها فەرمان لە سلەیمانی بووە، تەنها لقێکمان هەبووە کە لە سلێمانی بووە، تەلەبەی باش پێگەیشتووە، یانی خوێندکاری باش پێگەیشتووە. سپاس بۆ خوا جێگەی شانازین. سپاس دەکەم. مامۆستا ماڵی میوزیک لە چەند بەش پێک دێت و ئەو ئامێرە میوزیکانەش کە لەو ماڵەدا گرنگی پێ دەدرێ یاخود فێرخواز خۆی مەبەستیەتی چییە و بە گشتی هەم بە شێوازی دابەشکاری بەشەکانیش ئەگەر جیاوازیان هەبێ؟ ڕاستەکەی ماڵی موزیک بڵێم لە سێ ئاستا ئیش ئەکات یان بڵێین لەسەر سێ تەوەر ئیش ئەکات، تەوەرێکیان تەوەری فێرکارییە کە گرنگی ئەدەین بە فێرکردنی موزیک بە شێوەیەکی گشتی، موزیکی ڕۆژئاوایی و ڕۆژهەڵاتیش با بڵێم. زۆربەی ئامێرە ئامێرەکان مامۆستامان هەیە بۆی هەم ئامێرە ڕۆژئاوایەکان هەم ئامێرە ڕۆژهەڵاتەکانیش. بەڵام بەپێی ئەو خواستەی کە هەبووە یانی مامۆستاکان دیاری ئەکرێن نەک بڵێم بۆ هەموو ئامێرەکان ئێستا مامۆستا هەیە با ڕاستگۆیانە بیڵێم چونکە هەندێک ئامێر هەیە ڕاستەکەی هەم خواستی کەم لەسەرە یانی خەڵک زۆر حەز ناکا فێری بێ یان زۆر باو نییە لێرە کە خەڵک فێری بێ و هەم مامۆستای زۆر باشیش نییە کە بتوانم متەخەسس بێ لەو مەجالە بیڵێتەوە بۆ ئێمە وامان کردووە کە بە شێوەی گشتی ئەو کەسەی ئەو مامۆستایەی کە دەرزە وانەکە ئەڵێتەوانێ ئەو ئامێرە ئەڵێتەوە بێ تەخەسوسی ئەو ئامێرە بێ و ئەبێت شارەزا بێ لە ئامێرەکەی هەم لە ڕووی تیۆریەوە ئەبێ شارەزا بێ هەم لە ڕووی ژەنین و توانای ژەنینی هەبێ و هەم توانای ئەوەشی هەبێ کە کاری فێرکاری بکات چونکە مەرج نییە ئەوەی کە موزیسیەنێکی باش بێ بتوانێت مامۆستایەکی باش بێت وەکو چۆن مەرجیش نییە هەموو مامۆستایەکی باش موزیسیەنێکی زۆر باش بێ بۆیە پرۆسەکە پرۆسەیەکی چۆن ئەڵێم تەکاملیە لەناو ماڵی موزیکە کاتێک کە ئەم مامۆستایە ئەگەر نەتوانێت بۆ نمونە تا ئاستێک تەلەبەیەک ئەبات لە شوێنەکە ئەوەستێت تەحویلی بۆ مامۆستایەکی تر ئەڕوا بەلای مامۆستایەکی تر. بەپێی بەشەکان جیا ئەکەنەوە تیۆری و پراکتیکی و ئەوانە و هەروەها بەپێی مامۆستاکانیش. بە شێوەیەکی گشتی وەها ئەکرێ. عادەتەن لە ماڵی موزیکە ئێمە زۆر لەسەر دەرزی وانەی تایبەت ئیش ئەکەین. یەک یەک تەلەبەکان فێر ئەکرێن. خۆی هەر مەبەستم بوو پرسیاری ئەوە بکەم بزانم فێرخوازەکان قوتابیەکان بەرکەوتنیان هەیە لەگەڵ یەکتردا یان یەک یەک زیاتر فێر دەبن و دوایی بە شێوازی گروپین کۆ نابنەوە چون زۆر جار میوزیک دەبینین ئێمە ئەوەندەی ئێمە مانان دەبینین کە لە بواری میوزیک دانین زیاتر بە گروپە بینین کە دەنگێکی خۆش ئەبەخشن. ڕاستە خۆ موزیک هەم بە تەنیا دەنگی خۆشی ئەبێت و هەم لە گروپیشدا دەنگی خۆشی ئەبێ بەڵام وەکو ئەوەی کە سیستەمی فێرکارییەکەی ئێمە کە ئیشی لەسەر ئەکەین با وا بڵێم بە گروپات نییە لە سەرەتایە هەتا ئەو کاتێک کە ژەنیارەکە پێشەکەوێت کاتێک کە ژەنیارەکە پێشەکەوێت ئەگاتە ئەو ئاستێک کە بتوانێت ئیتر لەناو گروپێکا دابنیشێت. ئەو کاتە ئەگوازرێتەوە بۆ گروپێکی زۆر گەورەتر کەویش بەشێکی تری ماڵی موزیکە کە پەیوەندی بە گروپەکانی ماڵی موزیکەوە هەیە کە گەورەترینیان گروپی بڵێین ئۆکسترای ماڵی موزیکە ئەچێتە ناو ئەو شوێنەوە لەوێ دەستەکا بە کارکردن یان لەوێ تەمرین ئەکات یان لە گروپ بۆ گروپ گروپی تایبەت دروست ئەکرێت لە ناو ماڵی موزیکا بۆ کاری فێرکاری کە هەندێک جار مامۆستاکان تیا بەشدارە بن چەند کەسێک پێکەوە ڕاهێنان ئەکەن پێکەوە هەتا ئەو کەسە فێری ئەوە بێت کە لە ناو گروپاتا ئیش بکات لە ناو. هەر لەسەر ئەو بابەتە مامۆستا بۆی دواتر جارێکی تر نەیەمەوە ئەم چوارچێوەیە مادەم کە دەڵێن قوتابیەکان یاخۆ فێرخوازەکان دواتر دەچنە ناو گروپەوە میوزیک دەزانین کە بێ کۆتایە لە جیهاندا و لە کەواتە لە فێرگەکانیشدا بە گشتی خاڵێکی کۆتایی نییە، بەردەوام مرۆڤ لە تازەبوونەوەدایە دەتوانێت فێر بێ. بەس ئێوە چۆن بڕیار دەدەن یاخۆ قۆناغەکانتان چۆن دابەش ئەکەن بۆ فێرخوازەکە فێر ببێ، چۆن قۆناغ تێدەپەڕێنێ، تێست و تاقیکردنەوە هەیە یان بە چیا تێدەگەن هەست دەکەن کە ئەم ئەم فێرخوازە ئیتر لەم لەم قۆناغە پڕ بووە، تێر بووە و دەبێ بچێتە قۆناغێکی دواتر؟ من زۆر کات وا ئەڵێین ئەڵێین موزیک وەکوو فێربوونی زمان وایە. بەڵێ. زمان تۆ سەرەتا پیتەکان فێرەبیت دواتر وشەکان فێرەبیت دواتر بڕگەکان دروست دەکەی دواتر ڕستە دروست دەکەی دواتر توانین پەرەگرافێک بنووسی. بەڵێ. ئەگەر تۆ بتوانی پەرەگرافێک بنووسیت مانای ئەوەیە کە تۆ لە لای خۆمان لە کوردییا پێڵن ئینشایەک بنووسە لە پۆلی شەشی ئیبتیدایی و دەست پێ ئەکات. لە پۆلی شەشەوە ئەڵێن ئینشایەک بنووسە ئەگەر بتوانی ئەمە بنووسیت تۆ خوێنەواری ئەتوانی شت بنووسی بەڵام ئەم خوێنەوارەی کە ئەتوانی ئینشایەک بنووسێت کە تەنها شەش ساڵ خەرێکی خوێندنی زمانی کوردی بوو بۆ منەوە بڵێم جیاوازی هەیە نووسینەکەی لەگەڵ کەسێک کە دکتۆرای هێناوە لە زمانی کوردیا بۆ بڵێم ئەمە قۆناغبەندێک هەیە لە موزیکا بڵێم ڕاستەکە ئێمە کۆمەڵە پرۆگرامان هەیە کە ئیشی لەسەرەکەین یەکێ لەو پرۆگرامانەی کە پرۆگرامێکی زۆر عالەمیە ئیشی لەسەرەکرێت پێوترێ سوزوکی سوزوکی چەند کتێبێکە بە دوایەکە ئەڕۆن بڵێم ئەبێتە چەند قۆناغێک کە بە دوایەکە ئەڕۆن بە شێوەیەکی گشتی لە ئێمە کتێب کتێب حساب ئەکرێ بۆ بۆ ژەنیارەکان بە تایبەت بۆ ئامێرە ڕۆژئاوایەکان بۆ ئامێرە ڕۆژهەڵاتیەکان کۆمەڵێک کتێبن کە یان مامۆستاکان خۆیان لە ماڵی موزیکەوە پارچە ئامادە ئەکرێ بۆی کە هەم فێری تیۆریەکەی مۆزیکاکە بێت لەگەڵیا و هەم بتوانێت پارچەش بژەنێ لەگەڵیا و بتوانێت موزیکیش بخوێنێتەوە هەنی بتوانێت نۆتەی موزیکی بخوێنێتەوە و بتوانێت بیژەنێت لە لە کاتی خۆیان بۆیە ڕاستی پلەبەندی هەیە پلەبەندەکان تێستی کتێبەکانی کتێبەکان کە تەواو ئەکات ئەچێتە مەرحەلەیەکی تر ئەمجا لەگەڵ ئەمەشا کۆمەڵە شتی کە فێرە بێت هەندێک هەیە بۆ ئێمە لەسەر بۆ نموونە موزیکی ڕۆژئاوایی ئەخوێنین لەو کاتەیا خوێندکارەکە پێویستی بەوە ئەبێت قوتابیەکە پێویستی بەوە ئەبێت کە حەزی لە موزیکی کوردیە بۆ نموونە بێت بێینەوە بۆ مقاماتی کوردی فێری مقامات ئەکرێ ئەمجا لەگەڵیا هاوشان هەمی پێکەوە ئەڕۆ پرۆسەیەکە هەمی پێکەوە ئەڕۆ پاکێجێکە موزیک نەک بڵێم یەک کتێبە ئیخوێنین دوایەوە فێری موزیک ژەنین بوو. شتان ساغ بێ کەواتە هەر ئەو ئاوازە دوو دەقەییە نیە کە ئێمە گوێی لێ گرین بەڕاستی ئەرکی گرانە پرسیارەکە بکەم مامۆستا قوتابی یاخود فێرخواز کە دێتە فەرگەکەی ئێوە خۆی هەڵدەبژێرێت چ ئامێرێکی میوزیکی هەڵدەبژێرێت یاخود مامۆستا یارمەتی دەدات؟ ڕوونتر بڵێم ئەوەیە کە ئەو کەسە لە بەرەی میوزیک هەموو دەزانین دەڵێن لە هەستەوە نزیکە ڕەگدانەوەی ڕۆحە، خۆی هەڵدەبژێرێت کە چ ئامێرێک فێر ببێ و لەسەری گەشە بکا، یان دواتر مامۆستاکەی دەتوانێت بە پێی چەند تێستێک بزانێ بڵێ تۆ دەتوانی ئەم ئامێرە تێیدا سەرکەوتوو بی. ڕاستەکەی وەکوو لێکۆڵینەوەی تازە بڵێم، وەکوو ئەزموونی خۆشمان لە ناو ماڵی موزیکە، هەموو موزیسیانێک هەموو کەسێک ئەتوانێ موزیک بژەنێ بەڵام ئەگەر چۆن بڵێی هەندێک نوقسانی بۆ نمونە پێکهاتی دەستی و ئەو شتانەی نەبێت لە ڕووی فیزیکیەوە کێشەی نەبێت بۆ نمونە کەمش هەر ئاسانکاری بۆ کراوە لە دنیای ئێستا کە هەیە بۆ نمونە پەنجەکانیش نییە بەڵام توانێت پیانۆش بژەنێ بەڵام پیانۆکە بۆ جۆرەیە کە بۆی ئەنووسرێتەوە بۆ جۆری کە ئەتوانێت نیکا ڕاهێنانێکی پێ ئەکرێت ئاسانکاریەکی تەکنەلۆجی بۆ ئەکرێت تاکو بتوانێت بیکە عادەتەن لە ماڵی موزیکا ئێمە ئەڵێین تەلەبەکە خۆی ئازاد دەکەین خۆی کە دێت ئەڵێ من فلان ئامێرم ئەوێ ئەمێ فێری فلان ئامێر بم بۆ نمونە ئەگەر نەزانێت ئەڵێن لە ماڵی موزیک بمێنەرەوە چەند ڕۆژەکە مێنێتەوە دێ سەردانەکات سێری تەلەبەکانی ترەکە سێری کلاسەکانی ترەکە لەگەڵ مامۆساکانە قسە ئەکا ئەجا سەر ئامێرەکان تاقیان ئەکاتەوە لەپڕ لە شوێنێک ئەڵێ من حەزم ئالەمانە نەک لەوەیان زیاترم بۆ منداڵەکانە گەورەکان تۆزێک باشترێکن گەورەکان خێرا خێرا لە دەم باشتر خۆیان ئەناسن زیاتر ئەزانن کە چ ئامێرێک حەزیان لێیەتی حەزی ئامێرەکەش ڕەنگە پەیوەندی بۆ پاشخانە کولتوری خۆی پاشخانە کولتوری گوێگرتنی کە خۆی هەی بووە ئەچێتە سەر ئەو ئامێرانەی کە کە خۆی زۆر گوێی لێ بوو حەزی لێ بوو حەزەکات فێری ئامێرە بێت و ئەوە بژەنێ. بەڵام ئەگەر کەسێک بوەستێ نەتوانێت هیچ قەرارێک بدات لە ئیشەکەیە مەجبورین ئێمە سەرەتا بە پیانۆ دەست پێ ئەکەین ئەڵێین بچۆ سەر پیانۆ ئەگەر توانی لەسەر پیانۆکە بەردەوام بی بزانە پیانۆکە چۆنە ئەگەر پیانۆکە باش نەبوویت ئەتوانی ئەمجار لەو لەو مەسافەیە کە تۆ چەند جارێ تێکەڵاوی ماڵی موزیک و مامۆستاکان و تەلەبەکانە بیت وردە وردە خۆ دەگەیتە ئامێرێک کە تۆ حەزی لێ بێ. مامۆستا میوزیک بە دڵنیایی بۆ هەموو کەسێکە کە فێری میوزیک بێ هیچ کات چونکە ئاساییە ئەگەر کەسێکیش هەبێ لە ژیان ئێمە دەزانین ژانرەکان جیاوازن هەستەکە ینی کەسێک هەبووە ڕوونتر بە تۆ بڵێم مەسەلەن هاتبێت بزانین ئەمە بۆ میوزیک نابێ بڵێ بە کەڵکی تۆ نایە یانی ڕەنگە بە هۆکارێک بە هۆی شتێکەوە هاتبێ بێ میوزیک فێر بێ بەڵام هەست کەی کە ئەم ناتوانێ ڕەنگە لە بابەتێکی سیاسیا زۆر باشتر بێ. خۆی ڕاستێکەی ئەوی کە من تەجروبەمان کردبێ هەموو کەس ئەتوانێ فێری موزیک بێ لە ڕووی زانستیەوە هەموو کەسێک. بابەتە مەبەستم بابەتە هەستەوەری هەستیەکان و ڕۆحیەکەیەتی یانی هەموو کەس ئەتوانێ ئەوەندە چێژ لە فێربوونی میوزیک ببینێت؟ مەرج نییە هەموو کەسێک چێژ لە موزیک ببینن. مەرج نییە ئەوەی کە هەر موزیک ئەژەنێ هەندێک جار هەر هەستێکی باشیشیان هەبێ. من مەبەستم لەو پرسیارە ئەوەیە مامۆستا هەندێک جار ئێمە ئەبێ ئەوەش بڵێین هەندێک کەس هەیە بەڕاستی خۆی بە شتێکەوە ماندوو نەکا کە باش نییە تیایە چونکە ڕاستە ئێمە قسەمان لەسەرەوە نییە کەس بێ هیواکەین بەڵام قسەکەم لەسەرەوەی کەس هەندێک کەسیش هەیە دەکرێت هەنگاوێکی تر بنێت. سەد وایە. چونکە مەبەستمە لەبەری لەگەڵ بەڕێزت باسی فێربوون دەکەم من جا هەر لەسەر باسی فێربوون مامۆستا ئێوە ئەو قۆناغانەی کە دایدەنێن یاخود دوای ئەوەی کە فێرخواز دێت دەست بە پلانەکانی دەکات چۆنا خشتەی یەکتر بینینی قوتابی مامۆستا دادەنێن یان چۆن ماوەکان دیاری دەکەن بۆ ئەوەی کە ئەو قۆناغە دیاریکراوە لەو مەنهەجەی کە هەیەتی دەتوانێت دەست پێ بکات و تەواوی بکات. جای پرسیاری پێشوو لەگەڵمان تێکەڵاوەکەم بەوەی کە هەموو کەسێک لە هەموو تەمەنێکا توانای فێر بێ یەکێک لەو بابەتانەی کە پێشتر باس دەکرا ئەیانوت تۆ تا مناڵ بی باشترێکە کە گەیشتە 18 ساڵوانە تر پێویست ناکە خۆ فێری مۆسیقا خۆ فێر نابی لە ماڵی موزیک بە عەکسەوە بینیمانە گەنج ئەوانەی کە گەشتە 30 ساڵ بۆ نە سی لە 25 بەرەو سەر تا ئەگاتە 40 ساڵ زۆر زۆر خێراتر فێرە بن و زۆر زووتریش ئەگەن بەو شتانەی کە ئەیانەوێت لە فێربوونەکەی. و تەلەبەشمان هەیە کە تەمەنی 60 ساڵە 70 ساڵە لەناو ماڵی موزیکا دەرس ئەخوێنێت تەقاوتە یانی وازی لە هەموو شتێک هێناوە زۆر زۆر پیرە دائەنیشێت یانی بەڵام یەک کێشەیان هەیە ئەوان کاتیان کەمە بەهۆی ئەوەی کە خێزانیان هەیە و فراوان و مشکلی منداڵ ئەتوانی ئەمە ئەڵێن ئەمە بۆ ئەڵێن لە پێنج ساڵی تاکو 70 ساڵی توانین وەری بگرین بەڵام خوار پێنجیش هەر وەری گیرێت ئەگەر توانای هەبێت لەگەڵمانا بمێنێتەوە و سەرو حەفتاش توانێت توانای ئەوە بێت فێر بێ ئەتوانێت فێر بێ لەبەرئەوەی کە میتۆدەکان ئێستا ئاسانتر بوون لە هینە شێوازی بینینی مامۆستا و تەلەبە بڵێم دەوریە بڵێن هەفتانە دووبارە ئەبێتەوە کاتێک دیاری ئەکرێ لە بینی هەردووکیانە مامۆستا و تەلەبەکە پێکەوە ڕێ ئەکەون لەسەر کاتێک کە دەرزەکەی تیا بخوێنن دەرزەکان بە شێوەی گشتی نیو سەعاتی و 45 دەقەیی یانی زۆر درو درێژ نییە و زۆر کورتیش نییە لەو کاتەیە لەبەرەی کە مامۆستا و قوتابیەکە پێکەوە دانیشن هەم چۆن ڕاهێنانی پێ ئەدات کە لە ماڵەوە کاری لەسەر بکە هەم لێپرسینەوەشی لێ ئەکات کە لە ئیشەکانی پێشووتری و وردە وردەش لەگەڵ هەموو ڕۆژێک بابەتێکی تیۆری تازە فێر بێ هەموو جارێک بابەتێکی تیۆری تازەتر فێر دەکرێ بۆی کە بچێتە پێش ئەمە وا ئەکات کە بڵێم ئەنی لە مانگێکا ڕەنگە چوار جار پێنج جار مامۆساکە قوتابیەکەی ئەبینێ و لە ماوەی چەند مانگێکە ئەگەر بەس بەر یەک کێشە هەیە لێرەیە من کە بڵێم من کە بینی بێتم لەسەر ئەوەی کە هەموو کەسێ فێرە بێت هەموو کەسێ فێرە بێت ئەگەر بەس بتوانێت ڕۆژانە کاتی هەبێ بۆ تەمرینکردن. خۆی ئەوە کاتی ڕاهێنان هەبێ مومکین نییە فێر ئەگەر شتێک حەزت لێی بوو کاتی بۆ دیارەکی مامۆستا بەس هەندێک هەیە ئەها زۆر جار تووشی ئەوەش ئەبین هەموومان ئینجا هەر لەسەر ئەو باسە مامۆستا مەرجە خولەکانی فێربوونی میوزیک لە پشووەکانی هاوینا بێ بەردەوام بەتایبەت بۆ کەسێک کە ئاوا خۆی بەهرەمەندە بەتوانای لەگەڵی یاخود دەکرێت ئەگەر کەسێک بەتوانا بێ لە کاتی خوێندنیشدا لەبەرەی ئەگەر هەفتەی یەک جاریش بینین هەبێ لەگەڵ مامۆساکەی نازانم ئەوەیان بۆ بە کلتور لە لای ئێمە پشووی هاوینان زیاتر خولەکان قەرەباڵغ دەبن یاخود تایبەتمەندی و بابەتی تری تێدایە؟ لەناو کولتوری ئێمەیا، کولتوری تازەی ئێمەیا تۆزێک ئەمە دروست ئێستا دروست بووە لەناو دایک و باوکەکانە بەتایبەت دایک و باوکە گەنجەکان پێیان وایە منداڵەکانیان لە هاوینە بێ سەرقاڵی ئیشێک بن شتێ بکەن خولێک ببینن لەبەر یەک دوو مانگی کە لە ماڵەوەن توانن شتێکی کە فێر بن لەگەڵیا بەڵام فێربوونێکی زۆر پڕ نا هەر ئەوەندە بچنە دەرەوە پەیوەندیە دروست کەن تۆزێک کۆمەڵایەتی تر بن تۆزێک جیاواز لە خوێندنەکەیان. بەڵام ڕاستەکەی بابەتی موزیک و بابەتی هونەر بابەتێکی بەردەوامە. دووبارە هەر وەکو زمانەکە وایە با بیڵێمەوە. زمان تۆ ئەگەر فێری زمان بی ئەگەر ماوەیەک بەکاری نەهێنی تۆ بیرتدەچێتەوە. زمان مۆسیقاش بە هەمان شێوە. بۆیە بە پێچەوانەوە من باشترین ئەو تەلەبانەی کە لەناو ماڵی موزیکان ئەوانەن کە لە ساڵەکەیا بەردەوامن. تەنها هاوینان نییە بەڵکو لە کاتی خوێندنیشا بەردەوام بن و زۆریش سەرکەوتوون و زۆر زۆر سوودیشی لێ ئەبینن چونکە بەشێک لەو سەر چۆڵی ئەو ئەو فشارە زۆرێکی خوێندن بۆی دروست دەکات لە ڕێگەی موزیکەوە حەلی ئەکات چونکە ڕۆژانە چارەکێ نیو سەعات مەجالی هەر ئەبێ لە ماڵەوە دانیشێت تەمرین بکات و تەمرینەکەش وا لێ بکات کە وای لێ کە گەشە بکات زیاتر لە ئیشی خۆیان و زۆر تەشجیعێکی باشیش دەبێت بۆ منداڵەکە لە مەکتەبەکەیە. چونکە لە مناسباتە بانگ کرێ ئەبێتە ئەستێرە لە ناو مەکتەبەکەیا زۆر تەرجیع ئەبێت ڕۆحیەن مناڵەکە توانایەکی باشی بۆ دروست ئەبێت ئەنی من زۆر تەلەبەم بینیوە کە هاتووەتە ماڵی موزیکە زۆر شەرمن بووە زۆر ئەوە بووە زۆر مەنکوب بووە تاقەت تێکەڵاوی نەبووە دواتر وای لە تۆ سێکم زۆر کۆمەڵایەتیە زۆر باش قسە ئەکات و زۆر ڕێکە ینی لە مینا بەشداری پرۆگرامەکانی ناو مەکتەبەکەی ئەکات یانی مشکیلە حەل ئەکات زۆر پێشەکەوێ منداڵ خەتن کە بەتایبەت فێری مۆسیقا ببێت. ڕاستە مامۆستا چەندە گرنگە بۆ ئەوانەی کە فێر دەبن یاخود ئیتر لە ئاستێکی لە ئاستێکی سەرەتایی تێپەڕیون بابەتی بەرکەوتن و ئەنجامدانی کۆنسێرت و کۆبوونەوەی گروپی نین ناو ماڵی میوزیک بێ یاخود بەرکەوتن بێ لەگەڵ خێزانەکەی و دەرەوە ئەمە ئەمە چەندە گرنگە هەر لەسەر پرۆسێسی فێربوونەکە بۆ فێرخواز. بێگومان گرنگە چونکە تۆ لە کۆتاییا موزیکژەنە بوویتە موزیکژەن بۆی تۆ موزیک بژەنی زۆر کەمن ئەوانەی تەنها بۆ خۆیان فێر بن ئەڵێ من حەز دەکەم تەنها بۆ خۆم مۆسیقا لێ بدەم بەڵام لە بنەڕەتە موزیک بۆ دەرەوەیە بۆ خەڵکێکی ترە کە گوێی لێ بێ کە بیبیستێ بۆ کەسانێکی دەبێ نمایش کەی. بێگومان ڕاستەکەی ئەمە ئیشمان لەسەر کردووە زۆر بەڵام زۆر کات پشتیوانی ئەو ئیشانەمان کردووە کە منداڵەکان خۆیان لەناو مەکتەبەکانە ئەیکەن زۆر کات دێنەوە ماڵی موزیک تەمرین ئەکەن هەتا لە زانکۆکانیشان هەتا لە زانکۆی سلێمانی زانکۆی کۆمار زانکۆی جیهان زۆر کات بینیومن گروپن لەناو زانکۆکەیە تەلەبێکی خۆمانی تیایە مەجموعەیەکی کۆ کردووەتەوە دێنەوە ماڵی موزیک ڕاهێنان ئەکەن لەوێ بڵێ مامۆستاکانی ماڵی موزیک موزیکیان بۆ ئامادە ئەکەن بۆیان تەوزیع ئەکەن موزیکەکە ئەڵێن بەم جۆرە ئیشی تیا بکەن دوای ئەچن کۆنسێرت ئەکەن لەناو زانکۆکەی خۆیان یان لە قوتابخانەکەی خۆیانە کۆنسێرت ئەکەن و ئیشی گەورە ئەکەن تیا بێگومان گرنگە کە منداڵ یاخود موزیسیەن لە هەر ئاستێکا بێ یانی بێ بۆ پیشانی خەڵکی بداتەوە ئەو هەستەی خۆی ئەو ئەو زانستەی کە فێری بووە بیداتەوە. ئەو هەنگاوەشی فێر بکرێت کە چۆن کۆمەڵاتی بێ لەبەردەم خەڵکی نمایش کا. ئەوەندەی بەڕێزتان سەرنجتان دابێت و لە فێرگەکەی خۆتاندا زیاتر خواست لەسەر کام جۆر لە ئامێرەکان زیاترە؟ چونکە شتێکی ئاساییە گەر بڵێین بەپێی کولتوور بەپێی ناوچە بێت هەر هەر شوێنە و وەکو بەڕێزت پێشتریش وتت بەپێی پاشخانی کولتووری میوزیکی کە لە هەر جێگەیەک فەرقی دەکات بە شێوەیەکی گشتگیر لەم ناوچەی ئێمە زیاتر کام لە ئامێرەکان خواستیان لەسەرە بۆ فێربوون؟ زۆر خێرا بڵێم لە ئێستایا زۆرترین خواست لەسەر ئامێری پیانۆیە یانی نەک تەنها لە ئێمە وەی کە من ئاگادارم لە فێرگەکانی تریش بە هەمان شێوەیە پیانۆ خواستێکی زۆری لەسەرە ئامێری گیتار زۆر خواستی لەسەرە ڤایۆلین و ئامێرە شەرقەکانیش هەندێکیان خواستیان لەسەرە ساز عود ئامێرە ڕیتمیەکانی وەکو دەف بە تایبەتی دەف لە ماوەی پێشوە زۆر پێشکەوتووە لە لە بەتایبەت لە سلیمانی و لە مەنتیقی خۆمانە زۆر ئیهتیمامێک هەیە بۆ ئامێری ڕۆژاوایی با وا بڵێم ئامێرە ڕۆژهەڵاتیەکان تۆزێک کەمتر ئەویش هۆکاری خۆی هەیە یانی گرنگترینیان بڵێم ئامێرەکە خۆیەتی ئامێرەک ئامێری ڕۆژهەڵاتی کەمێک گرانترە یانی تۆ گیتارێک ئەکڕیت بە 100 دۆلار ئەتوانیت ئامێرێکی گیتار بکڕی بەڵام تۆ تۆ عودێکی باش بکڕیت پێویستەکات 300 بۆ 400 دۆلاری پێ بدەی ئەگەر تۆزێک بە کەڵک بێت و بتوانی ئیشی لەسەر بکەی وای لێ هاتوو ئەمجا لە ڕووی میتۆدەوە میتۆدی زۆر باشی شەرقیمان لە بەردەسان نییە کوردی بێ بە تایبەتی بڵێم بە کوردی کە بەکار بهێنرێت بۆ فێربوونی ئامێرە ڕۆژهەڵاتیەکان مامۆستاشی کەمە. مامۆستاشی کەمە. ئیشەڵا هەموو ئەوەی ئەوەی کێشەیە چارەسەرە بێ و ئەوەی کێشەش نیە ئیشەڵا پەرەی زیاتری پێ دەدرێت. ئەمەوێ باسی ئەوەم بۆ بکەی کاتێک کە فێرخوازێک دێتە لای ئێوە دەبێت چ تایبەتمەندییەکی هەبێ بۆ ئەوەی کە تۆ بڕیاری لەسەر بی ئەم دەست پێ دەکات مەبەستم لە لە توانا سەرەتاییەکان ئەگەر لە کەسێک کە هەر کەسێک کە بێ فێری میوزیک بێت دەبێت چی هەبێت لە چ ڕوێکەوە توانای هەبێ؟ یەکێک لەو شتانەی کە گرنگە سەرەتا ئەلفابێ بزانێ. بەڵێ. ئەلفابێ بزانێ یانی باشترە کە بیزانێ. ئەلفابێت بزانێ بەتایبەت ئەو symbol انەی کە لە ئینایە لە لە نۆتەکان. نۆتەکانیە لە. لە ڕۆژئاوای بتوانێت بیخوێنێتەوە یانی توانای ئەوەی هەبێت کە بیبینێ. بۆیە زمان تۆزە گرنگترە، ئەلفابێت زۆر مهمە کە لەسەر تاکەی بیزانێ. ئەوەی کە خاڵی دووەمە تەنها پابەندییەکەیەتی. پابەند بێ بەوەی کە مامۆستاکەی پێی ئەدات، ئەو ڕاهێنانەی پێ ئەدات، بتوانێت لە ماڵەوە ڕۆژانە بیکات. چونکە ئەمە ڕاستگۆیانە بڵێن بە تەلەبەکانیش ئەڵێین هەموو جارێ، بە دایک و باوکی منداڵەکانیش ئەڵێین 20% پرۆسەی فێربوونەکە لەسەر ئێمەیە، 80 لە سەتی لە ماڵەوەیە. لەسەر practice کردن و دووبارە کردنەوە. گوێ بگرێت، بێگومان ئەو مادانەی کە پێ ئەدرێت، ئەو ڕاهێنانەی پێ ئەدرێت زۆر کات لە social media و لە یوتوبا هەیە بۆ نموونە، ئەبێ گوێ بگرێتەوە، بەردەوام گوێ بگرێت لەو ڕاهێنانە بزانێت چۆنە چۆن نییە، بۆی بچێتە تەواو فەهمی کا، وەری بگرێت وەکو مێشکی ڕاهێنانی خۆی. ئیتر ئەم دوو مەرجە هەبێ لە کەسەکەیا بێگومان فێرە. ڕاستە دەڵێن ئەوانەی کە میوزیک دەزانن گوێگرێکی باشترن مامۆستا هەر بۆ بۆ قوتابخانە و بۆ بابەتەکانی تریش یعنی بیسەرێکی باشترن باشتر شتەکان جیا ئەکەنەوە؟ بێگومان یەکێ لەو ئیشانەی کە موزیک ئەیکات کە هیچ ئیشێک نییە لەسەر زەویە کە وەکو موزیک وابێ کە لە یەک کاتا تۆ مەجبورەبی کە هەردوو بەشی مێشکت بەکاربێنی. چونکە هەردووکی active ەکە هەردووکی چالاکە بێ هەردوو بەشی مێشک چالاکە بێ ئەمە وا ئەکات توانای وەرگرتنی زانستەکانی تری ئاسانە بێ بە جۆرێکی تر بڵێم ئەوەی کە موزیک ئەزانێ بۆ نمونە توانای فێربوونی زۆر زیاترێکە لە کەسێک کە موزیک نازانێت ینی ئەو کەسێک کە موزیکژەنە ئەتوانێت زۆر خێراتر فێری زمانێک بێ وەک لەوەی کەسێک کە موزیکژەن نییە. وەکو چۆن ئەگەر زمانی جیاوازتریش بزانی خێراتر فێری موزیکە بی. شتێکە پێچەوانەیە ینی ڕاستەوانەیە نەک پێچەوانە بڵێم. ئەگەر تۆ موزیک بزانیت بتوانی موزیک بژەنی بتوانی نۆتە بخوێنیتەوە بتوانی بژەنیت ینی ئەو پارچە موزیکانی کە هەن بتوانی بیان ژەنیت توانای فێربوونش بۆ ئامێرەکانی بۆ زانستەکانی چالاکترە بێ چالاکتر بێت. من شتێکی تر هەیە ینی یەکێک لەو هۆکارە لەو بابەتانی کە وەکو ئامۆژگاری ئەوە چێ لە دنیای تەندروستیە لە دنیاە بۆ من نەخۆشی زەهایمەر ئەو نەخۆشی زەهایمەر ئەگەر تۆ موزیکژەن بی قەت تووشی زەهایمەر نابی. یەک موزیکژەنێک نییە لە دنیاە ئەمە حەقە وەک زانیاری تەندروستی لێ وەرگرم مامۆستا. قەت تووشی زەهایمەر نابی ئەگەر تۆ توانی موزیک بژەنی. ئامێرەکان کە مامۆستا تەنیا ئامێرە میوزیکیەکان کە ئێمە باسی میوزیکەکەین بۆ فێربوون و ئەوەی کە بەڕێزت بەوردی بۆت باس کردین کە کەسێک دەیەوێت فێری میوزیک ببێت بەڵام چەند بەشێکی تری گرنگی میوزیک هەیە و وەکو بابەتی مەقامات و تەنانەت سۆڵفێج بۆ تەمرینکردنی دەنگەژێکان و ئەوانە هەموو ئەمانەش لە ماڵی میوزیکدا لە کوێ جێیان دەبێتەوە بەشێکی دیاریکراویان هەیە یان هەم لەگەڵ فێربوونی ئامێرێکدا ئەمەش گرنگە چونکە هەندێک جار ڕەنگە هەندێک کەس واش بیرکاتەوە من تەنها حەزەکەم فێری ڤایۆلینێک بم یانی پێویستم بەوە نابێت دەنگم بەکاربێنم من گۆرانی بێژ نیم ئەمە چۆنە؟ ڕاستە بەشێکی جیاواز نییە باوە بڵێم ئێشکە پرۆسێکی فێرکردنە ئەنی هەر وەکو قوتابیەک دێتە ناو ماڵی موزیک بۆ بۆ مۆزوعی دەنگ دێت فێر ئەبێت فێری مقامات ئەبێت ئەگەر بیەوێت بۆ جۆریکە هەیە هەیە ئامێرێکە خوێنێتەوە لەگەڵیشا ئەمەوێ فێر بم یانی ئەوەش هەیە بە هەمان کات مامۆستاکە ئەو مامۆستایە لەو کاتەیە هەردوو دەرزەکەی پێ ئەڵێتەوە یانی هەم فێری ئامێرەکە ئەبێت و هەم فێری مقامات و شێوازی ئەداکردنی گۆرانی و شێوازی تێگەیشتن لەوەی کە لە کوێ تۆ زۆر بە زمانێکی ئاسان بڵێم چۆن داغڵ بیت کەی بچیتە ناو گۆرانیەکەوە لە کوێ ئەوەستیت چۆن ترپەکانە بژێریت چۆن خێراییەکەت دیاری ئەکەی چۆن لە ڕێگەی موزیکەوە توانی خێرایی گۆرانیەکەت دیاری زۆر بە سادەیی ئەڵێم ئەمە بێگومان ئەکرێ ینی لە ماڵی موزیکە ئەکرێت و تەلەبەش هەیە ینی چەندن چەندین خوێندکار و قوتابی جوانم بینیوە کە هەم ڕاهێنانیان کردووە و پێشیش کەوتوون. بەڵێ دەستان خۆش بێ مامۆستا محەممەد دەمەوێت پرسیاری ئەو بکەم ئەو گرفت و بەربەستانە چین کە دێنە بەردەمی هەم فێرخوازان و هەم فێرگەی ماڵی میوزیک کە زۆر دووبارە دەبنەوە یان ئێوە لەگەڵ خێزان و خانەوادەی فێرخوازەکاندا زیاتر ئەو ئەو شتانە چین کە زۆرتر دووبارە دەبنەوە لەگەڵتاندا؟ من یەک کێشەی زۆر قوڵمان هەیە کە پەیوەندی بە کولتوری کوردیەوە هەیە. بەڵێ. کولتورەکەمان لەبەر ئەوەی کە فێربوونی مۆسیقا تیا تازەیە وەکو وتم پێشتر 80% ئەکەوێتەوە ماڵەوە. لە ماڵەوە یانی ناو خێزانی کوردیا بە دەگمەن تیاوێت کە کەسێکی تیاوێت کە ئاگداری مۆسیقا بێت. بۆ نمونە ئامێرەکە کۆک بکات، بۆ نمونە بتوانێت یارمەتیی مناڵەکە بدات کاتێک کە ئەیەوێت فێر بێت لە سەرەتاوە. دایک و باوکەکان زۆر کەمیان بە دەگمەن ئاگایان لە مۆسیقایە چونکە نەخوێنراوە مۆسیقا. لە سیستەمی پەروەردەی ئێمە مۆسیقا ناخوێنرێ، سیستەمی پەروەردەی ئێمە سروود ئەخوێنرێ، گۆرانی وتن ئەخوێنرێ. یانی دایک و باوک ئاگایان لەم بابەتە نییە، بۆیە ئیشەکەی ئێمە زۆر قورستر ئەبێ. بۆیە ئێمە ئەبێت دەوری ماڵەوەکەش ببینین لەگەڵ لەگەڵ فێرخوازەکەی. بۆیە زۆر کات ئێمە تەلەبەکان وا لێ ئەکەین مامۆستاکان ڕۆژانە چەند جارێک بە ڕێگەی مۆبایل و ئەوە پەیوەندیان پێوە ئەکەن. پێیان ئەڵێن پارچەیەک ئامادە کە و تەسویری کە و بۆم بنێرە بزانم تەمرینت کردووە. ئەبێ لە ماڵەوە چاودێری ڕاهێنانەکەی ماڵەوەشی بکەین منداڵەکە. ئەویش لە کاتێکا گەر لە ماڵیشەوە بێزار نەبن بە دەنگەکەی بەرز بێ یان شتێک. یەکە لە کێشەی زۆر زۆر هەیە مۆسیقا لە وڵاتی چونکە ئەمە ئامادەکاری بۆ نەکراوە لە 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 سەرەتاوە. بەڵێ. بەڵێم پێکهاتەی هەندەسی خانووەکانی ئێمە هی مۆسیقا نییە. یانی هیچ ئیعتیبار هیچ حساباتێکی بۆ نەکراوە و بەڕاستی حسابیشی بۆ ناکرێت تاکو ئێستا. یانی تۆ ئەگەر موزیکژەن بی لە هەتا لەم یەکە نیشتەجێبوونە زۆر تازانەشە کە ئێستا دروست کراون. یانی تۆ عەزیەتی دراوسێکان تێی زۆر عەزیەتیان ئەدەیت. بەشێکی تری کۆمەڵگاکەیە کە هێشتا هەر تێگەیشتنێکی باش نییە لەسەر ئەوەی کە کەسێک ئەگەر فێری موزیک بێ بێ چۆن لەگەڵیا مامەڵە بکەی. لە سەرەتاوە زۆر گاڵتە ئەکرێ بە منداڵەکان ئەمە یەکێ زۆر خراپە. زۆر گاڵتەی پێ ئەکرێ. هێشتا ئەوە ماوە مامۆستا ئەوە هەر زۆر ماوە. بەداخەوە. ئەوە زۆر ماوە جا بۆی کە تۆ بتوانین بیتە ناو بابەتی مۆزیکەکەوە لانی کەم تۆ پێویستت بە سێ مانگ بۆ شەش مانگ ئەبێت تاکو داغڵ ئەبیت بیتە ناو ئەو ئەجوائەی ئەو کەش و هەوایی کە مۆزیک تیایەتی ئێ تۆ لەم شەش مانگەیا تۆ سەرێکیت زۆری لێ ئەدرێ لەم لەم منداڵە یان لەم فێرخوازە هەیە زۆر بە دزیەوە دێ بە ماڵی مۆزیک یانی ئەڵێ گاڵتەم پێ ئەکەن ئەگەر من ئامێرەکەم پێ بێت و ئامێرەکەم بێنم. بەڵام ئەم دوو شتە یەکە لە دوو شتە زۆر خراپەکانی پرۆسەکە کە فێرە بیت. بەشی سێیەمی ئەوەیە کە ئامێر گرانە. لەبەر ئەوەی کە وەکالە زۆر گەورەکانی فرۆشتنی ئامێر لە عێراقیشا نین نەک لە کوردستان، یانی فەرعەکان دابەش بوون بەسەر ئەم وڵاتانەی دراوسێی ئێمەیە. ئامێرەکان بە quality نزم ئەگەمن لامان و بە گرانیش ئەگاتە لامان. بۆیە زۆر باش نین. ئەوە یەکێکە لە کێشەکان. کێشەی تر کێشە مزمینەیە کە بۆ مناڵێن حکومەت خۆی ئێستا هەر پلانێکی وازح نییە کە بزانین چۆن لەسەر موزیک ئیش بکرێ، موزیکە بەرەو کوێوە بڕۆ. مراقەبەیەکی وردی وەزارەت نییە لەسەر ئەم بابەتانە، بەتایبەت وەزارەتی ڕۆشنبیری کە بەڕاستی موزیک بگاتە چ شوێنێک. هەوڵ زۆر ئەدرێت و محاولاتی زۆر ئەکرێت، بەڵام زۆر زەحمەتە کۆکردنەوەی. بۆیە کەوتۆتە سەر هەوڵی تاکەکەسی. هەوڵی تاکەکەسی وەکو فێرگەکانیش تاکەکەسی کە بڵێم هەوڵی خۆیان ئەدەن. بۆیە ناچارین ئێمە خۆمان پشت بەستینەوە بەو ئەزموونەی کە هەمانە یان پرسیار بکەین لەو خەڵکانەی کە ئەزموونێکیان هەیە لە دەرەوەی هەرێمی کوردستان لێیان پرسین کە بزانین چۆن بکەین باشترێکە. بۆیە بڵێن بەربەستەکان زۆرن. بەداخەوە. و بەشێکی تریش لەوەیە کە پرۆسەی فێربوونەکە لە ڕووی داراییەوە تێچوویەکی ئەوێ. ڕاستە. ئەو تێچووەش یانی هەندێک جار زەحمەتە لەسەر خێزانەکان کە ناتوانن بە تایبەتی بیکەن و بەداخەوە کە بڵێم لە کۆنیشەوە من ئەونی کە من ئاگادارم بۆ ساڵی ئەگەر سەیری تەنگژەی ئابووری بکەین لە کوردستان لە 2014 ئەوانە کە دەستی پێکرد 14 15 بە تەواوی دەستی پێکرد لە هەرێمی کوردستان 2012 سەرەتاکەی دەستی پێکردبوو یەکەم بەرکەوتن کە لە وەزارەت کە حکومەت کردی ئەو بوو ئەو هاوکاریانەی کە ئەدران بە سەنتەرەکانی هونەری هەموویان کەم کرانەوە و زۆر بەشیان بڕان. بەڵێ. باشە ئەمە وای کرد کە یەکەم فیئە و یەکەم شوێن کە بەری کەوت وەسەتی مۆسیقی بوو کە هیچ fund ێک نەما بۆیە زۆر گروپ هەڵوەشایەوە زۆر موئەسسە هەڵوەشایەوە لە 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 سلێمانی و لە شارەکانی تریشا بڵێم بەڵام ماڵی موزیک بە موعجیزە ڕزگاری بوو لەو هەموو تەنگژەیە کە هیچ هاوکاریی حکوومەتمان نەبوو یانی تاکو ئەم لەحزەیەش تەنها ئەو هاوکاریان نەبووبن کە کۆنسێرتێکمان کردبێ هاوکاریان کردن و هۆڵیان پێداوین یان هەندێک پێداویستی لۆجستیکی وایان ئامادە کردین. بەڵێ ئینشاڵا بەرەو پێشتر دەڕوات و هیچ تەنگژەیەکی دیکە نایەتە ڕێگەی. من زۆر خۆشحاڵ بووم لەگەڵ بەڕێزتانە مامۆستا محەمەد سەعید کە لەگەڵ جەنابتانە گفتوگۆیەکی ورد و تایبەتمان کرد. هەرچەندە بابەتەکە زۆر زیاتر هەڵدەگرێ زۆر زۆر پرسیاری تر ماوە کە گرنگە بۆ مەبەستی فێربوونی میوزیکی بزانین بەڵام لەم پرۆگرامی ئەم ئێوارەماندا ئەوەندەی کە جێی بۆ شتێک گەر مابێ مەبەستت بێ باسێکی من نەمپرسی بێ کاتی کۆتایی دەدەمە بەڕێزتان. من زۆر زۆر سوپاست ئەکەم دەنامەوێت بڵێم خەوێکمان هەیە بزانین دێتە دی یا نایەتە دی ئەوەیش ئەوەیە کە لە هەموو ماڵێکی. کوردا بتوانین موزیسیەنێ دروست بکەین. هیوای ئەوە دەخوازین. موزیکسانێک دروست بکەین لەناو هەموو ماڵێکی کورد. هیوای ئەوە دەخوازین. زۆر خۆشحاڵ بووم لەگەڵ بەڕێزتانا مامۆستا محەمەد سەعید بەڕێوبەری ماڵی میوزیک هیوای سەرکەوتن بۆ جەنابتان و بۆ تەواوی فێرخوازەکانتان دەخوازم و هیوادارم خەڵکی و هاوڵاتیانی ئێمەش زۆر بە وردی لە پەروەردەی منداڵەکانماندا بیر لەوە بکەینەوە بە ئاگا بین لە فێربوونی ئامێرێکی میوزیکی ئەگەر بێت و بەهرە و توانایەکی تایبەتی منداڵەکەشت نەبێ، مەبەستم ڕوونتر، بۆ ماوەیەکی دیاریکراویش بێ، هەر لەبەر وەرگرتنی ئەو چالاکی و وزە بیری و دەروونییەی کە منداڵەکەت بۆ ژیانی وەری بگرێت، بەرکەوتەی هەبێ لەگەڵی، زۆر زۆر گرنگە لە تەمەنیدا، لە ساڵێک لە ساڵەکانی تەمەنیدا هەوڵ بدەن منداڵەکانتان بەرکەوتنی هەبێ لەگەڵ ئامێرێک لە ئامێرە میوزیکیەکان و بۆی چالاکتر بێ و بە دڵنیایشەوە لە کارەساتی مۆبایل بە دووریان ئەخات. هیوای سەلامەتی بۆ هەمووان دەخوازم. جارێکی تر زۆر سوپاس بۆ جەنابتان. زۆر خۆشحاڵ بووم. دەستتان خۆش بێت.